بەرنامەی دیاری کورسات ئۆتۆمبیلێکی 2023 سفر کیلۆمەتر ئەکاتە دیاری بۆ بینەرەکانی. ئەگەر ئەتەوێت ببیتە خاوەنی ئۆتۆمبیلێکی شێری ئاریزۆی شەشی 2023 ئەوا تەنها یەک کورتەنامە بنێرە و چانسی خۆت تاقی بکەرەوە. ناردنی یەک کورتەنامە کە نرخەکەی تەنها هەزار دینارە، چانسی ئەوەت پێیات کە ببیتە براوەی ئۆتۆمبێلێکی سفر کیلۆمەتر. ئەگەر تۆ ئێستا کورتەنامەت ناردووە و ئەتەوێت ببیتە خاوەنی ئۆتۆمبێلێکی سفر کیلۆمەتر، چاوەڕوان بن لە سێهەم شەوی جەژندا تیروپشکی بۆ ئەکرێت. سڵاوتان لێبێت خۆشحاڵم کە ئەمساڵیش دووبارە ئەبمەوە میوانی ماڵەکانتان لە شاشە ڕەنگینەکەی کورساتەوە. مانگی ڕەمەزانتان پیرۆز بێت بە هیوای مانگێکی پڕ خێر و خۆشی بۆ هەموو لایەکتان. ئازیزانم دیاری کورسات شەوانە کاتژمێر یانزە لەگەڵتانا بەردەوام ئەبێت. ئێوەش ئەتوانن لە ڕێگەی ئەم ژمارە تەلەفونانەی کە یەتە سەر شاشە پەیوەندیەکان وەربگرن و چانسی خۆتان تاقی بکەنەوە سفر 773 780 سفر سفر حەفتا یاخود سفر 773 780 سفر سفر نەوە لەگەڵمانا بن پەیوەندیە تەلەفونەکان وەربگرن و چانسی خۆتان تاقی بکەنەوە ئێستا پرۆمۆیەکتان بینی دیاری کورسات سوپرایزێکی گەورەی بۆتان هەیە ئۆتۆمبیلێکی جۆری شێری ئاریزۆی شەشی 2023 کیلۆمەتر سفر بۆ ئێوە ئامادەیە ئەیکاتە دیاری بۆتان لە ڕێگەی کورتەنامەکانتانەوە ئەتوانن لە سبەی شەوەوە کورتەنامەکان ژمارەکانتان بۆ دانێین و ئێوەش کورتەنامە بنێرن و تاوەکو تیروپشک لە سێیەم شەوی جەژنی قوربان و ڕەمەزانە ئێمە تیروپشکەکەین ئێوەش خەڵاتەکانتان وەرەگرن و ئەبنە خاوەنی ئۆتۆمبێلێکی 2023 ئازیزانم ئەمەوێت لێرەوە پێتان بڵێم خەڵاتەکانی بەرنامەی دیاری کورسات لەلایەن شۆمارکێتەوە پاکێجێکمان بۆ ئامادە کراوە لەوێ تۆ چی بازاری خۆتەکەی پێداویستیەکان جێبەجێ ئەکەی لە ڕێگەی ئەو پاکێجەی ئەوانەوە هەروەها ژەمەخوانێکی بەربانگ بۆ خێزانێکی دوو کەسی لە هۆتێل و ڕێستۆرانتی تایتانیک ئەگەر یەکێک لەم خەڵاتانە و بۆ دەرچوو بوویتە براوەی خەڵات ئەوا ئەتوانی لەوێ بڕۆیت و کاتێکی خۆش بەسەر بەریت و یاخود لە شۆ مارکێت پێداویستەکانی خۆت دابین کەی لە ڕێگەی ئەو پاکێجەوە ئازیزانم لێرەوە ئەمەوێ سپۆنسەرەکانی خۆم بڵێم بۆ جل و بەرگە کوردیەکانم بەلەنجە بوتیک بۆ دیزاین و ئامادەکردنی هەروەها دورینی بەرگ درو یاقوت ماندوو نەبن دەست و چاوتان خۆش بێ هەروا لە خەڵاتەکانیشا ئێمە شەوانە بڕی 50 دۆلار یەکێکە بێ لە خەڵاتەکانمان بۆ هەر بەڕێزێک کە ئەبێتە براوەی خەڵات ئێستا بڕگەکانی دیاری کورساتان پێڵم بڕگەی یەکەم بڕگەی پرسیار و وەڵامە لەم بڕگەیە من پرسیارێک ئاراستەی تۆ ئەکەم تۆش وەڵامێکی دروست کە سێ هەڵبژاردەی تایە وەڵامێکی دروست هەڵەبژێری بابزانین لە یەکەم بڕگەیە لە یەکەم پەیوەندی تەلەفۆنی و لە یەکەم بەرنمەیە کێمان لەگەڵایە کاک ڕەنج ئەم کاتەوە باش هەموو کاتێک و باش زۆر سپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت لێوەش پیرۆز بێت زۆر سپاس بینەری بەرنمەکەمان بوویت بەڵێ پار بینیوتە یان ئەمساڵ وەڵا پاریش بینەر بووم. خۆشحاڵین ئەم شەو توانیت لە یەکەم بەرنمەیە لە یەکەم بەرنمەیە تۆ توانیت پەیوەندەکە وەربگری بەو هیوایەی چۆن یەکەم جار پەیوەندەکەت بە وەرگیرا بەختی ژیاوەرێ بێ تۆ ئامادەی من ئامادەم. با دەست پێ بکەین یەکەم بڕگە من پرسیارێک ئاراستەی تۆکەم سێ هەڵبژاردن تەیەمێ تۆ لەو هەڵبژاردنانەیە وەڵامی دروست هەڵەبژێری تاوەکو ببیتە براوەی خەڵات ئامادەی؟ زۆر زۆر باشە زۆر باشە لە زمانی کوردیدا بە کێ ئەڵێن شوان؟ لە زمانی کوردیدا بە کێ ئەڵێن شوان؟ کڕیار و فرۆشیاری وڵاخە بەرزە، ئەوەی چاودێری مەڕ و ماڵاتەکە یاخود پاسەوانی گوند؟ دووەم دانا. چی بوو؟ چاودێری مەڕ و ماڵات ئەکات. وەڵامەکەت دروستە پیرۆزە بوویتە براوەی خەڵاتی بەرنامە کە ژەمەخوانێکی بەربانگە بۆ خێزانێکی دوو کەسی. لە هۆتێل و ڕێستۆرانتی تایتانیک. ئێمە ئێستا لە بڕگەی یەکەمین، بڕگەی پرسیار و وەڵام، پرسیارێک ئاڕاستەی تۆ ئەکەین بزانین پەیوەندیەکە بە کێمان لەگەڵا بێ، کێ وەڵامی دروستمان ئەیاتەوە و بەخت یاوەرێتی لە بڕگەی یەکەمە. کاک دلێر. بەڵێ ئەم کاتەو باش. ئەم کاتەی تۆ باش. زۆر سپاس دلێر تۆفیق لە سلێمانی هەوارە بەرزە. خۆشحاڵین کاک دلێر. مانگی ڕەمەزانە پیرۆز بێت. بژیت. بەڵێ. چاوەڕێی دیاری کورساتە کرد ئەمشەو؟ بەڵێ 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 ئەرەوەڵا بە تاکید لە سەعات دەوان چاوەڕێمانە کرد ئێمە بزانم زۆر کەی کە کەی خۆشحاڵم. نایکا بەڵێ. زۆر خۆشحاڵم بەو هیوای کە بژی بەخت سپاس یاوەرێ ئێمەش بێت. هەروەها زۆر دەست سپاس. پێ بکەین؟ دەست پێ بەڵێ بکەین؟ بەڵێ بەڵێ فەرموو. چانسێکی باش بۆ تۆ. گەزۆ لەسەر ئینشاڵڵا. گەڵای چ درەختێک دروست ئەبێت؟ گەزۆ لەسەر گەڵای چ درەختێک دروست ئەبێت؟ توو، بەڵێ. شۆڕەبی، بەڕوو. دووبارەی کەی تەوانی ئەو یەکەمیان ب باشە باش عەفوو. گەزۆ، گەزۆی خواردن باشە. لەسەر گەڵای چ درەختێک دروست ئەبێت؟ توو، شۆڕەبی، بەڕوو. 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 تۆ ئەڵێی بەڕوو. بەڵێ. تەواوە وەڵامەکە دروستە بڕی 50 دۆلار بوو بە دیاری بۆ تۆی ئازیز پیرۆزە بەو هیوایەی هەمیشە بەخت یاوەرتان بێت چاوەڕێی ئێوە ئەکەین تاوەکو وەڵامی دروست بەنەوە ئامانجی دیاری کورساتیش دڵخۆشکردنی ئێوەیە ڕازاو خانمان لەگەڵای ئەم کاتەوە باش. باشی گیان. سوپاس خاتوونی گوڵ مانگی ڕەمەزانە پیرۆز بێ. زۆر سپاس ئەکەم لە خۆشی پیرۆز بێت. زۆر زۆر سپاس. پار بینەری بەرنامەکەمان بوویت؟ بەڵێ گیان. زۆر باشە پەیوەندی و کرد یاخود نا؟ کردم بەڵام بۆم وەرنەگیرا. چانسە نەبوو بەڵام سپاس کە ئەمشەو چانسێ هەیە و بۆ هیوای ببیتە براوەی خەڵات. ئامادەی؟ بەڵێ گیان ئامادەم. زۆر باشە. گوندی چەرموو کە بە کۆنترین شوێنی کشتوکاڵکردن دەناسرێت سەر بە کام بەڵێ. قەزایەیە؟ گوندی چەرموو سەر بە کام قەزایەیە؟ چەمچەماڵ، ئاکرێ، دەربەندیخان. دەربەندیخان. تۆڵەی دەربەندیخان. زانیاری و هەیە؟ باشە وەڵامێکی دروستم بەرەوە؟ چەمچەماڵ چەمچەماڵ. چەمچەماڵ. پێیان وتیتەوە؟ بەڵێ. باشە کەواتە وەڵامەکەیان دروست بووە کە پێیان وتووی پیرۆزە بوویتە براوەی خەڵاتی بەرنامە کە ژەمەخوانێکی بەربانگە لە هۆتێل و ڕێستۆرانتی تایتانیک پیرۆزە هەمیشە دڵخۆش بیت بەخت یاوەرتان بێت لاڤینمان لەگەڵە ئەم کاتەو باش. باشی گیانەکەم. تۆ باشیت؟ زۆر سپاس مەمنون. زۆر سپاس. بینەری بەرنامەکەمان بوویت پار؟ بەڵێ گیانەکەم بەڵێ. باشە دڵخۆشین. پەیوەندیت کردبوو پێشتر ساڵی پار؟ بەڵا ئەمە یەکەم جارمە نەوەڵا. یەکەم جارتە. ئێمەش دڵخۆشین لە یەکەم بەرنامەیا و لە یەکەم شەوی مانگی ڕەمەزانا. شارەزاییت هەیە لەسەر ئەم بڕگەیە؟ وەڵایی تۆزێک. باشە ئەم بڕگەیە زانیاری گشتیە پێویستەکە زانیاری گشتیت هەبێت بۆ وەڵامێکی دروستمان بیتەوە. باشە گیان. باشە دڵنیای کە ئەتوانی وەڵاممان بیتەوە؟ وەڵایی نازانم. پرسیارەکانمان سەخت نییە هیوادارم تۆش بتانی وەڵامێکی دروستمان بیتەوە ئامادەی دەست پێ بکەین؟ بەڵێ گیان. زۆر زۆر باشە ئەو هاوەڵە کێ بوو هاوڕێیەتی پێغەمبەری کرد لە کاتی کۆچکردن بۆ مەدینە؟ ئەو هاوەڵە کێ بوو کە هاوڕێیەتی پێغەمبەری کرد لە کاتی کۆچکردن بۆ مەدینە؟ ئەبوو بەکری سدیق، عوسمانی کوڕی عەفان، خالیدی کوڕی وەلید. خاتوون گیان گوێت لە منە خاتوون؟ ئەو هاوەڵە کێ بوو هاوڕێیەتی پێغەمبەری کرد لە کاتی کۆچکردن بۆ مەدینە؟ ئەبوبەکری سدیق، عوسمانی کوڕی عەفان، خالیدی کوڕی وەلید. کاتەکەت تەواو بوو بەداخەوە گوێت لە ئێمە نەما و وەڵامەکەشت دروست نەبوو تاوەکو بتوانی ببیتە براوەی خەڵاتی بەرنامە لەم بڕگەیە کاتمان هەیە تکایە ئاگادار بن کە سی چرکەیە تۆ پێویستە لەو کاتەیا وەڵاممان بەیتەوە تاوەکو ببیتە براوەی خەڵاتی بەرنامە بزانین پەیوەندی دوایەمە سایە ئەم کاتەو باش. باشتر بۆ تۆش گیان. زۆر سپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت. زۆر زۆر سپاس گیانەکەم لە تۆش پیرۆز بێت لە هەموو موسڵمانێکی جیهان پیرۆز بێت. زۆر سپاس چاوەڕێی دیاری کورسات دەکرد؟ بەڵێ گیان ئەرێ وەڵا هەر لە ڕیکلامەکەوە پێشتریش متابعەم کردووە هەوڵیشم یابوو بەس. بۆم وەرنەگیرابوو پێشتر ئەوەی ڕاست زۆر زۆر دڵخۆشم منیش کە ئەمساڵ جارێکی تر لەگەڵتانا بم بە درێژایی مانگی قوربانی ڕەمەزانی زۆر زۆر پیرۆز. سپاس گیانەکەم زۆر قوربانی سپاس. سپاس. ئامادەی دەست پێ بکەین لە بڕگەی یەکەما؟ بەڵێ گیان بەڵێ گیان. شارەزای یا بۆت ڕوونکەمەوە جارێکی تر؟ شارەزام. زۆر باشە دەست پێکەین. پایتەختی میرنشینی ئەردەڵان کوێ بوو؟ پایتەختی میرنشینی ئەردەڵان کوێ بوو؟ جوانڕۆ، مەهاباد، سنە. وەڵای نازانم سنە. ئەبێ بیرێک بکەیتەوە، پرسیارەکان سەخت نییە، پێویستی بە زانیاری ئەگەر گشتی نەبێت هەیە. بۆ بڵێیتەوە. پایتەختی میرنشینی ئەردەڵان کوێ بوو؟ پایتەختەکەی کوێ بوو؟ جوانڕۆ، مەهاباد، جوانڕۆ. سنە. جوانڕۆ. دڵنیای؟ نەوەڵا. کاتەکە تەواوە بێت بەداخەوە نەتوانی وەڵامێکی دروستمان بەیتەوە وەڵامە دروستەکە سنە بوو بەو هیوایەی بتوانی لە کاتێکی ترا چانسی خۆت تاقی کەیتەوە و بەخت یاوەرت بێ ئێمە ئێستا لە بڕگەی یەکەماین بڕگەی پرسیار و وەڵامە ئێمە پرسیارت لێکەین و سێ هەڵبژاردنێ هەیە سی چرکەت هەیە ئەبێ ئاگاداری کاتەکەت بی وە دوو بڕگەی تریشمان هەیە جگە لەم بڕگەیە بڕگەی دوای ئەمە بڕگەی ناسینەوەی تێکست و گۆرانیە هەروەها بڕگەی سێیەممان هەیە کە ئەویش بڕگەی ناسینەوەی وێنەیە لەم سێ بڕگەیە تۆ توانی زانیاریت هەبێ هەروەها بیرێک بکەیتەوە تاوەکو ببیتە براوەی خەڵاتی بەرنامە دووبارەیەکەمەوە سوپاس بۆ سپۆنسەرەکانم بۆ ئامادەکردنی جلوبەرگە کوردییەکانم. بەلەنجە بوتیکمان هەیە کە ئامادەکردن و دیزاینکردنی جلوبەرگەکانی بۆ کردووم، هەروەها بەرگدروی یاقوت بۆ دوورینی جلوبەرگەکانم سوپاستانەکەم ماندوو نەبن. جلوبەرگی کوردی هەمیشە جوانە، بەڵام ئێوە ئێوەی خانمان جارێکی تر بە دیزاینەکانتان بە دەست و پەنجەنە ڕەنگینەکانتان جوانتری ئەکەن زیاتر ئەیڕازێنەوە هەروەها لە دیاری کورساتا ئەمساڵ جیاوازترە بە تەنها خەڵاتمان نییە لەناو بەرنامەیە بەڵکو سوپرایزێکمان هەیە بۆ ئێوە کە ئەویش ئۆتۆمبێلێکی جۆری شێری ئێستا سەیری پرۆمۆکە کەین با بیبینین کە ئامادەمان کردووە بۆتان بەو هیوای کورتەنامە بنێرن هەتاوەکو لە سێیەم شەوی جەژندا تیروپشکی بۆ بکرێت و تۆش چانسی ئەوەت هەبێ لە تیروپشکەکەیا ببیتە براوەی ئەو ئۆتۆمبێلە لەگەڵمانا بن با بیبینین. بەرنامەی دیاری کورسات ئۆتۆمبیلێکی 2023 سفر کیلۆمەتر ئەکاتە دیاری بۆ بینەرەکانی. ئەگەر ئەتەوێت ببیتە خاوەنی ئۆتۆمبیلێکی شێری ئاریزۆی شەشی 2023 ئەوا تەنها یەک کورتەنامە بنێرە و چانسی خۆت تاقی بکەرەوە. ناردنی یەک کورتەنامە کە نرخەکەی تەنها هەزار دینارە، چانسی ئەوەت پێیات کە ببیتە براوەی ئۆتۆمبێلێکی سفر کیلۆمەتر. ئەگەر تۆ ئێستا کورتەنامەت ناردووە و ئەتەوێت ببیتە خاوەنی ئۆتۆمبێلێکی سفر کیلۆمەتر، چاوەڕوان بن لە سێهەم شەوی جەژندا تیروپشکی بۆ ئەکرێت. بەڵێ وەکو ئێستا بینیتان لە سبەی شەو کورتەنامەکانتان بنێرن هەتاوەکو چانسی ئەوتان هەبێ ناوتان بچێتە ناو تیر و پشکەوە بەو هیوایەی هەر بەڕێزێک ناوی دەرئەچێت سوودمەند بێ لێی هیوای سەلامەتی بۆ ئەخوازین کێمان لەگەڵایە نەریمان ئەم کاتەو باش کاک نەریمان زۆر سپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت زۆر سپاس پار بینەری بەرنمەکەمان بوویت زۆر باشە کاتە شارەزای دیاری کورساتی باشە ئەم ساڵ جیاوازترە لە بڕگەی پرسیار و وەڵامین بڕگەی یەکەم ئامادەی دەست پێ بکەین زۆر باشە ئێستا پرسیارەکەت لێکەم سێ هەڵبژاردن هەیە هەروەها کاتەکەشت دیاریکراوە سی چرکەیە ئاگاداری کات بە مار لە چ کاتێکدا پەپکە ئەخوات واتە مار لە چ کاتێکدا ئەخولێتەوە بە دەوری خۆیا و خولە خواتەوە لە کاتە لە کاتێکە کە تینووی ئەبێت یاخود لە کاتێکە کە ئەڕوات یاخود بۆ ڕۆشتن خۆی ئامادەکات یاخود بۆ پشودان تێگەشتی لە پرسیارەکە؟ مار لە چ کاتێکدا پەپکە ئەخوات واتە خۆی لولەکات خۆی کۆ ئەکاتەوە لە کاتێکا کە تینویە بێت بۆ ڕۆشتن بۆ پشودان وەڵامێکی دروستم بەرەوە بۆ؟ کاتەکە تەواو بەمە خۆی ئاسانکاریە وەڵامێکی دروستم بیتەوە لەبەری کاتە تەواو بووە بۆ پشودان بۆ پشودان تەواوە گوێت لە ئێمەیە کاک نەریمان؟ گوێت لە ئێمەیە؟ زۆر باشە وەڵامە دروستەکەت لەبەری کات تەواو بوو نەمانتوانی لە دوای کاتەکەەوە تۆ وەڵامی دروستت دا بە ئێمە بەو هیوای کاتێکی تر بەخت یاوەرە بێ ئێمە شەوانە کاتژمێر یانزە لەگەڵتانە بەردەوامە بین دیاری کورسات بە سپۆنسەری بەلەنجە بوتیک بۆ دیزاینکردن و ئامادەکردنی جلوبەرگە کوردیەکانم هەروەها بەرگ دروی یاقوت بۆ دورینی جلوبەرگەکانم ماندوو نەبن ئازیزانم ئێمە لە بڕگەی یەکەماین لەگەڵتاناین بەردەوامەبین ئێوەش ئەتوانن لە ڕێگەی ژمارە تەلەفونەکانەوە پەیوەندیەکانتان وەربگرن هەتاوەکو بەختی خۆتان تاقی بکەنەوە و ببنە براوەی خەڵاتی بەرنامە ئێمە لە بڕگەی یەکەماین بزانین چ ئازیزێک ئەمشەو لە بەرنامەکەمانا ئەبێتە براوەی خەڵاتی بەرنامە لەگەڵمانا بن بزانین ئێستا ئەچینە ناو بڕێک و پشوویەک وەرەگرین بینەرمان بن چاوتان لەسەرمان لانەبن و ئەگەڕێینەوە. سڵاوتان لێبێ دووبارە گەڕاینەوە بۆ لاتان لەگەڵتانە بەردەوامە بین شەوانە کاتژمێر یانزە ئەتوانن لە ڕێگەی و ژمارە تەلەفونانەوە پەیوەندیەکانتان وەربگرن و چانسی خۆتان تاقی بکەنەوە ئێمە لەگەڵتانین دیاری کورسات لە سێ بڕگە پێکهاتووە، بڕگەی یەکەم بڕگەی پرسیار و وەڵامە، هەروەها بڕگەی دووەم بڕگەی ناسینەوەی تێکست و گۆرانییە، بڕگەی سێیەم بڕگەی ناسینەوەی وێنەیە. لەگەڵمانا بن بزانین ئەمشەو کێی تر ئەبێتە براوەی خەڵاتی بەرنامە لەگەڵمانا بن لە بڕگەی دووەماین ئێستا بڕگەی ناسینەوەی وێنە. با بزانین کێمان لەگەڵە کاک ئیحسان ئەم کاتەو باش. هەموو کاتێک و باش سپاس. زۆر سپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت. لە ئێوەش پیرۆز بێت. زۆر سپاس ئێمە ئێستا لە بڕگەی دووەماین بڕگەی ناسینەوەی وێنە بۆت ڕوونەکەمەوە بۆی کە دواتر سوود لە وەڵامدانەوە وەربگریت و ئاگاداری بیت لەم بڕگەیە سێ وێنەیەتە سەر شاشە من زانیاریت پێ ئەڵێم پێویستەکا لەسەر ئەو زانیارەی من تۆ کەسایەتیە دیارەکە و وێنە دیارەکە هەڵببژێری ناوەکەیمان ئەبێ پێ بڵێی باش ئێستا ڕوونە لەلات بەڵێ بەڵێ زۆر باشە دەست پێ بکەین ئامادەی بەڵێ باشە با وێنەکان بێتە سەر شاشە بۆ یەکەم جار لێکۆڵینەوە و لێکدانەوەی بۆ شیعرەکانی نالی کردووە کام لەم سێ وێنەیەیە بۆ یەکەمین جار لێکۆڵینەوە و لێکدانەوەی بۆ شیعرەکانی نالی کردووە؟ ناوەکەیمان پێ بڵێ، وێنەکەش دەستنیشان کە A، B، C کامیانە؟ باشە ئێستە یەت بۆ یەکەم جار لێکۆڵینەوە و لێکدانەوەی بۆ شیعرەکانی نالی کردووە کێ بوو؟ کام لەم وێنەیە بوو؟ تەواوە تەواوە دەست و چاو خۆش بێت پیرۆزە بڕی 50 دۆلار خەڵاتی تۆیە بەو هیوای سوودی لێ ببینی هەمیشە دڵخۆش بی هەمیشە چانس هەبێت بزانین کێی تر لەم بڕگەیە ئەبێتە براوەی خەڵاتی بەرنامە بزانین لەم بڕگەیە پێویست بە زانیاری هەیە ئەڤینمان لەگەڵە ئەم کاتەو باش. ئەم کاتەی زۆر باش خاتوون. زۆر سوپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت. لای تۆش پیرۆز بێت. زۆر سوپاس شارەزای بەرنامەکەمانی دیاری کورسات؟ بەڵێ. زۆر باشە واتا پار ساڵی پار ڕەمەزانی پێشوو تۆ بینەرمان بوویت. زۆر باشە بەڵام ئەمساڵ جیاوازە بڕگەکانمان گۆڕانکاری بەسەرا هاتووە ئێستا لە بڕگەی دووەماین بڕگەی ناسینەوەی وێنە سێ وێنەیەتە سەر شاشە ئێمە زانیاریت پێ ئەڵین پێویستەکە لەسەر ئەو زانیاری ئێمە تۆ وێنەکە و کەسایەتەکەمان پێ بڵێ ئامادەی زۆر باشە کاری دەرهێنانی بۆ درامای گەردەلوول کردووە کاری دەرهێنانی بۆ درامای گەردەلوول کردووە کێیە کام وێنەیە؟ جەلیل زەنگەنە بی. هونەرمەندی گەورە، دەرهێنەر، هونەرمەند جەلیل زەنگەنە، هیوای تەندروستی و لەشساغی بۆ خوازین، بەو هیوای هەمیشە سەلامەت بێ و جارێکی تر بە کارێکی ناوازەی تر بیبینینەوە، هەروەها پاکێجێکی بۆ ئامادەکردووین شۆمارکێت، ئەمە دیاری تۆیە لە بەرنامەی دیاری کورساتە، بەو هیوای کە بڕۆیت پێداویستی و بازاڕی کردنی خۆت بەپێی ئەو باگێجەی بۆت کراوە، ناونیشانەکەشی سلیمانی شەقامی مەلیک مەحمود، لەوێوە ئەتوانی بەرامبەر نەخۆشخانەی شاری پزیشکی فاروق بەو هیوای بڕۆی بازاری کردن و پێداویستی خۆت دابین بکەی لە ڕێگەی ئەو پاکێجەوە خەرمانمان لەگەڵایم کاتەوە باش؟ چۆنی خاتون گیان باشی؟ تۆ باشی خاتون گیان؟ باشی زۆر سپاس سپاس. ڕەمەزانتان پیرۆز بێت. لە ئێوەش پیرۆز بێت بە هیوای ئەوەی مانگێکی پڕ خێر و خۆشی بێ بۆ هەموو لایەک. زۆر سپاس بۆ ئێوەش. زۆر سپاس ئامادەی؟ بەڵێ. شارەزای بڕگەکەی؟ بەڵێ بەڵێ. زۆر باشە کەواتە دەست پێ بکەین. بەڵێ فەرموو. باشە ڕەسمەکان هاتۆتە سەر شاشە؟ نەخێر. ئێستەیەت ئەم بڕگەیە پێویستەکە لەسەر زانیارەکەی کە من پێتەڵێم تۆش زانیاریت هەبێت تاوەکو وەڵامە دروستەکەم پێ بڵیت لەو سێ وێنەیە کێتە سەر شاشە تۆ ئەبێ پێم بڵێ ئەو وێنەیە و و ئەو شوێنە یاخود ئەو کەسەیە وێنەکە هاتۆتە سەر شاشە؟ بەڵێ بەڵێ. زۆر باشە لە سەردەمی سوڵتان موزەفەر دروست کراوە لە سەردەمی سوڵتان موزەفەر دروست کراوە ئەی بی سی لە سەردەمی سوڵتان موزەفەر دروست کراوە با بی بێ. با بی بێ ئەی شوێنەکەم پێ ناڵێی ناوەکەم پێ ناڵێی؟ قەڵای هەولێرە پێم وابێت. قەڵای هەولێر باشە چی تری پێ وتراوە لە کۆندا؟ وەڵی زانیاری زۆرم نییە لەسەری. بەس وەڵامەکە دروستە پیرۆزە بوویتە براوەی خەڵاتی بەرنامە کە بڕی 50 دۆلارە ئەو وێنەی کە بینیشتان منارەی چۆلی بوو قەڵای هەولێر لە کۆندا وای پێ وتراوە، ئێستا ئێمە لە بڕگەی دووەماین، هێرۆمان لەگەڵە ئەم کاتەو باش. ئەم کاتەو باش بەڕێز. زۆر سوپاس، مانگی ڕەمەزانە پیرۆز بێت. لە هەموو لایە لە تۆش پیرۆز بێت زۆر. زۆر سوپاس، بڕگەکەمان شارەزایت؟ بەڵێ. لەگەڵ زانیاری گشتیا نێوانت چۆنە باشیت؟ وەڵایی باشم و باش نیم و. باشە کەواتە وازی لێنی بۆ چانس. بەڵێ. زۆر باشە بەو هیوای بەخت یاوەرە بێت ئامادەی دەست پێ بکەین؟ وێنەکان هاتۆتە سەر شاشە؟ نەوەڵا. ئێسەیەت سێ وێنەیەتە سەر شاشە من زانیاریت پێڵم پێویستەکە تۆ لەسەر زانیارەکەی من وەڵامە دروستەکە و وێنە دروستەکەمان پێ بڵیت هاتووە ئێستا؟ بەڵێ. زۆر باشە نێوانە لەگەڵ وەرزشا چۆنە؟ وەڵا هیچ باش نییە. هیچ باش نیت. باشە با ئێستا من پرسیارەکە بکەم ئەتوانی سوود لەو کەسانە وەربگری کە لە دەور و پشتان لە یاری کۆتایی مۆندیالی ساڵی 2002 گۆڵپارێزی هەڵبژاردەی ئەڵمانیا بوو لە یاری کۆتایی مۆندیالی ساڵی 2002 گۆڵپارێزی هەڵبژاردەی ئەڵمانیا بوو کام لەو وێنەیە بۆم هەڵبژێرە وێنەکە بەس با یەکەم بێ بۆ خوا هیچ زانیاریەکم نییە گەر یارمەتیم بەیت. تۆ ئێستا وەڵامێکمان پێ بڵێ ئاگاداری کات بە. یەکەم بێ بەس هیچ زانیاریەکم نییە یارمەتیم بەی زۆر سپاس دەکەم. دەست خۆش بێ لەگەڵی کە زانیاریت نەبوو وەڵامەکەت دروست بوو پیرۆزە بوویتە براوەی خەڵاتی بەرنامە کە ژەمە خواردنێکی دوو کەسیە لە هۆتێل و ڕێستۆرانتی تایتانیک بەو هیوایەی کۆبوونەوەی خۆشیت بێت کاک شۆڕشمان لەگەڵ ئەم کاتەوە باش ئەم کاتەوە باش کاک شۆڕش بەڵێ ئەم کاتەوە باش ئەم کاتی خۆتیش باش زۆر سپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت ئەم کاتی خۆتیش باش زۆر سپاس گوێت لە منە دەنگی تەلەڤزیۆنەکەت کەم بکەیتەوە دەنگی تەلەڤزیۆنەکەت بە ئەرێ باشە زۆر سپاس دەنگی تەلەڤزیۆنەکەت کەمەکەیتەوە لە ڕێگەی تەلەفونەکەەوە ئاگامان لە یەک بێت زۆر سپاس بەڵێ گوێم لێتە بەڵێ باشە دەست پێ بکەین دەست پێ بکەین دەنگت نایەت زۆر دەنگت بەس ئێستا ئەگەر گوێت لە منە دەنگی تەلەفزیۆنەکەت کەم بکەیتەوە با لە ڕێگەی تەلەفونەکەوە زۆر باشە وێنەکانە بینی لەسەر شاشە وێنەکانە بینی لەسەر شاشە؟ بەڵێ بەڵێ دەست پێ بکە. زۆر باشە ئێستا پرسیارەکەت لێکەم تۆش وەڵامێکی دروست مەیتەوە بووە بە لۆگۆی کۆمپانیایەکی گەورە. دەست پێ بکە خاتوو گوێم لێتە دەست پێ بکە. باشە بووە بە لۆگۆی بووە بە لۆگۆی کۆمپانیایەکی گەورە. ئەگەر گوێت لە منە وەڵامێکی دروستم بەرەوە ئاگاداری کات بە کاتت تەواوە بێ بەداخەوە گوێی لە ئێمە نییە و پەیوەندیەکەی پچڕاوە بۆ هیوای بتوانێت جارێکی تر پەیوەندی وەربگرێتەوە لەگەڵمانا بێت بزانین لەم بڕگەیە کێی تر ئەبێتە براوەی خەڵاتی بەرنامە ئێمە لەگەڵتانا ئەبین بەو هیوای هەر بەڕێزێک پەیوەندیەکەی بۆ وەرەگیرێت چانسی ئەوەی هەبێت کە ببێتە براوەی خەڵات کاک هاوکارمان لەگەڵ ئەم کاتەوە باش کاک هاوکار ئەم کاتەوە باش باشتر بۆ تۆ زۆر سپاس بەڕێز سپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت پیرۆز لە جەنابیشتان زۆر سپاس دەکەم زۆر سپاس شارەزای ئەم بڕگەیت تەقریبەن تا ڕادەیەک. زۆر باشە سێ وێنەیەتە سەر شاشە ئێستا هاتووە؟ بەڵێ بەڵێ. زۆر باشە من زانیاریت پێڵم پێویستەکات تۆ وێنەیەکی دروست و وەڵامێکی دروستم بەیتەوە ئامادەی؟ بەڵێ بەڵێ فەرموو. زۆر باشە براندێکە لە ویلایەتە یەکگرتووەکانی ئەمریکا واتە ئەم براندە لەوێ دامەزراوە. باشە. ئەوەی بیە بەڵێ. بی ناوەکەیمان پێڵیت؟ ناوەکەیمان پێ بڵێ. بیە وەڵاهی ناوەکەی بی زەوت نازانم بەس ئەوی بیە. دڵنیای کە بیە بەڵام ناوەکەی نازانی. ناوەکەی نازانم بەڵێ. با بزانین دەست خۆش پیرۆزە بویتە براوەی خەڵاتی بەرنامە کە پاکێجێکە لەلایەن شۆ مارکێتەوە لەوێ بڕۆ پێداویستی و بازاڕکردنی خۆت بکە بەپێی ئەو پاکێجەی کە بۆمان دیاری کراوە با بزانین کێمان لەگەڵا بێت. ئەچینە لای بڕگەی سێیەم، ئەم بڕگەیەمان کۆتایی پێهات، دیاری کوردسات ئەمساڵ جیاواز لە ساڵی ڕابردوو لە سێ بڕگەی جیاواز پێکهاتووە، پێویستەکا کە زانیاری دروست هەروەها زیانیاری هونەریشت هەبێ، زانیاری گشتیت هەبێت و ئاگاداری کاتەکەت بە، تکایە گەر پەیوەندیەکەت بۆ وەربگیرە لەگەڵ ئەوە دەنگی تەلەفزیۆنەکەت کەم بکەیتەوە هەتاوەکو ئاگادار بی لە ڕێگەی تەلەفونەکەوە هەروەها جلوبەرگە کوردیەکانم بە سپۆنسەری بەلەنجە بوتیک هەروەها بەرگ دروی یاقوت لەگەڵتانا بم بە درێژایی مانگی ڕەمەزان لەلایەن ئەوانەوە بێ سوپاس بۆ ماندووبوونتان لەگەڵتانا بین با بزانین ئەچینە بڕگەی سێیەم بزانین لەم بڕگەیە کێمان لەگەڵا بێت پێشەوەی بچینە لای بڕگەی سێم وچانێکی کورد وەرەگرین و ئەگەڕێینەوە لاتان. بەرنامەی دیاری کورسات ئۆتۆمبیلێکی 2023 سفر کیلۆمەتر ئەکاتە دیاری بۆ بینەرەکانی. ئەگەر ئەتەوێت ببیتە خاوەنی ئۆتۆمبیلێکی شێری ئاریزۆی شەشی 2023 ئەوا تەنها یەک کورتەنامە بنێرە و چانسی خۆت تاقی بکەرەوە. ناردنی یەک کورتەنامە کە نرخەکەی تەنها هەزار دینارە، چانسی ئەوەت پێیات کە ببیتە براوەی ئۆتۆمبێلێکی سفر کیلۆمەتر. ئەگەر تۆ ئێستا کورتەنامەت ناردووە و ئەتەوێت ببیتە خاوەنی ئۆتۆمبێلێکی سفر کیلۆمەتر، چاوەڕوان بن لە سێهەم شەوی جەژندا تیروپشکی بۆ ئەکرێت. بۆ ڕیکلامکردن لە دەزگای میدیایی کوردسات پەیوەندی بکەن بە کۆمپانیای کوردڤیژن بە ژمارە تەلەفۆنی 0773 293 93 93. هەمیشە لە ماڵەکانمانا دەست بە ڕۆژێکی نوێیەکەین. لە ماڵەکانمانا ساتی لە بیر نەکراو دروست ئەکەین. لە ماڵەکانمانا ئاسوودەیی و ئارامیە. لە ماڵەکانمانا سەرگەرمی و پێکەنین و شادیە. لە ماڵەکانمانا. هەستکردن بە خۆشەویستی و گرنگی پێدانە. هەمیشەش لە ماڵەکانمانا کۆتایی بە ڕۆژەکەمان ئەهێنین. هیتاشی. لە ناو سروشتی دڵڕفێنی کوردستاندا، لە کەشێکی سەردەمیانەی دڵنشیندا، باڵەخانە و ڤێلاکانی مایۆرکا سیتی بونیاد دەنرێت. پڕۆژەیەکی ناوازە، سەرسامکەر، شاکارێکی ئەندازیاری. لە هەر جێیەکەوە سەیری ئەکەیت پارچەیەکە لە جوانی. خزمەتگوزارییەکانی شێوازی ژیانت دەبەنە ئاستێکی تر. ئێرە زیاترە لەوەی بە خەیاڵتدا دێت. زیاترە لەوەی بیرت لێکردۆتەوە. زیاتر لەوەی شارێکی نموونەیی پێت دەبەخشێت. مایۆرکا سیتی، جوانییەک لە دڵی سروشتدا. هەستی سەدەف وایە. گەڕاینەوە لاتان لە بڕگەی سێیەماین ئێستا لەم بڕگەیە ناسینەوەی گۆرانی و تێکستە من تێکستێکە خوێنمەوە پێویستەکە تۆش کە پەیوەندیەکە وەرەگریت پێمان بڵێ ئەم تێکستە هی کام گۆرانیە یاخود هی کام هونەرمەندەیە لەگەڵمانا بن بەو هیوای لەم بڕگەیەشا بەخت یاوەرتان بێت کاک محەمەد بەڵێ ئەم کاتەو باش. ئەم کاتەی خۆش باش. زۆر سپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت. لە ئێوەش و لە تەواوی موسڵمانانی جیهان پیرۆز بێ ئیشاڵڵا. زۆر سپاس بینەری بەرنامەکەیت شارەزای بڕگەکەی؟ وەڵایی ئێستا شیت کردەوە دەنا زۆر باشە من ئێستا جارێکی تر ڕوونکردنەوەت بۆیە لەم بڕگەیە من تێکستێکە خوێنمەوە پێویستە کا تۆ لەسەر ئەو تێکستە پێم بڵیت کە هی کام گۆرانیە یاخود هی کام هونەرمەندەیە زۆر باشە کە تۆ ڕێی دووری لە بەردەم تابێ ئیتر چۆن دوو دڵ جوانێ لە یەکتر نابێ نەکەی سەفەرکەی بڕۆی بە وێڵی پەژارە و خەفەت بۆ من جێبێڵی تێکستەکە هاتۆتە سەر شاشە؟ بەڵێ بەڵێ. زۆر باشە هی کام گۆرانیەیە هی کام هونەرمەندەیە؟ زانیاری تەواو نیم وەڵاهی. کە تۆ ڕێی دووری لە بەردەم تابێ ئیتر چۆن دوو دڵ جوانێ لە یەکتر نابێ نەکەی سەفەر کەی بڕۆی بە وێڵی پەژارە و خەفەت بۆ من جێ بێڵی. زیاد ئەسحەد بێ. ئاگاداری کات بە وەڵامێکی دروستم بەرێ. باشە با هاوکارانمان گۆرانەکان بۆ ئامادە کردوین گوێی لێ بگرین. ئێستا گوێمان لە گۆرانیەکە بوو زانیمان کە هونەرمەندی ئازیز هونەرمەندی دەنگخۆش کامەران عومەر هیوای تەمەن درێژی و لەشساغی بۆ خوازین هەر بەردەوام بێت بە کارە ناوازەکانی ئێستا لە بڕگەی کۆتاییا کاک بەرزانمان لەگەڵە ئەم کاتەوە باش. کاتت باش. زۆر سپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت. لە ئێوەش پیرۆز بێ بەڕێز. دڵخۆشی کە لە یەکەم بەرنامەیە و لە یەکەم شەوی مانگی ڕەمەزانە پەیوەندیەکەت بۆ وەرگیراوە؟ بەڵێ زۆر دڵخۆشم ئەمە یەک. ئەمە یەک کاتە چانسە هەبوو؟ پار بۆ مەحاڵیمان کرد نەماتوانی بەس ئەم ساڵ ئەمە یەک. دڵخۆشم کە ئەمساڵ توانیت پەیوەندیەکە وەربگری، ئێستا لەم بڕگەیە پێویستەکا من تێکستێک بخوێنمەوە تۆش لەسەر تێکستەکە پێم ئەڵێ هی کام گۆرانیەیە یاخود هی کام هونەرمەندەیە ئامادەی؟ شیری دەستی شێری ئاڵایە برۆ ڕاکشاوەکەت دڵی لاوێکی هەژاری کوردی ورد پێ بجنە دیدەی بە خوماری تۆ تورکانە بەدمەستی دەکا بۆیە وا مەیلی وا بە کێشە و فیتنە و خوێن ڕشتنە هی کێیە؟ هی کام هونەرمەندەیە؟ وەڵا با گوێم لە مۆسیقا و گۆرانیەکە بێ. بەڵام ئەم بڕگەیە پێویستەکا لەسەر تێکستەکەی کە من ئەیخوێنمەوە کە لەسەر شاش هەیە تۆ وەڵاممان بەیتەوە دواتر گوێشی لێگرین. ئەی کاک ئاسانی نییە؟ هی کێ؟ کاک ئاسانی. نەخێر نەخێر بەداخەوە. با ئێستا گوێی لێ بگرین هاوکارانمان گۆرانیەکەمان بەنێ. وەکو گوێتان لێبوو هونەرمەندی ئازیز هونەرمەندی دەنگخۆش میکایل هیوای تەمەندرێژی بۆ خوازین هەر بەردەوام بێت بزانین کێمان لەگەڵایە سیڤان ئەم کاتەو باش. سڵاو ئەم کاتەتان باش. سڵاو لە تۆی گۆڵ ئەم کاتەو باش. زۆر سوپاس مەمنون. مانگی ڕەمەزانە پیرۆز بێت. لە ئێوەش پیرۆز بێت. زۆر سوپاس. ساڵی پار کە بەرنامەکە کرا پەیوەندی و بۆ وەرگیرا؟ بەڵێ. باشە بەخت یاوەرت بوو بوویتە براوە یاخود نا؟ بەڵێ. پیرۆزە بەو هیوای کە ئەم ساڵیش بەخت یاوەرە بێت و چانسێکی باشە هەبێ دەست پێ بکەین؟ شارەزای لەم بڕگەیە ئێستا؟ بەڵێ بەڵێ. زۆر باشە تێکستێک یەتە سەر شاشە من ئێستا بۆتە خوێنمەوە دوایەوە پێم بڵێ هی کام گۆرانیەیە هی کام هونەرمەندەیە دەست پێ بکەین؟ بەڵێ. زۆر باشە تێکستەکە هاتووە؟ نەخێر. باشە بۆتە خوێنمەوە من گەلێ جوانم دی هاتن تێپەڕین هەمووی بۆ یاری خۆیان پێکەنین تەنیا من نەبێ هەوری لار بە چاوەڕوانی دواییم بە ڕۆژ و ئەی هاوار بە ڕێبوار هانی. سوپاس بیخوێنیتەوە من گەلێ جوانم دی. من گەلێ جوانم دی هاتن تێپەڕین تۆ ئێستا تێکستەکە ئەبینی؟ بەڵێ. باشە بیخوێنەرەوە بزانە هی کام گۆرانیەیە هی کام هونەرمەندەیە ئاگاداری کاتیش بە. هی عوسمان عەلیە. هونەرمەندی گەورە با جارێک گوێی لێ بگرین هاوکاران گۆرانەکەمان بەنێ. من گەلێ جوانم دی هاتن تێپەڕین هەموو بۆ یاری خۆیان پێکەنین تەنیا من نابێ هەوری لار بە چاوەڕوانی دوایم بە ڕۆژ و ئەی هاوار بە ڕێبوار هانی دوێنێ تا درەنگ تا درەنگ چاوەڕێم کردی دوێنێ تا درەنگ تا درەنگ چاوەڕێم کردی کوێرایم داهات هەوری نار بۆرانە بردی. گوێمان لێ بوو هی هونەرمەند و مامۆستای گەورە عوسمان عەلی دروود بۆ ڕۆحی پاکی ڕۆحی هەمیشە ئاسوودە و ئارام بێت. بوویتە براوەی خەڵاتی بەرنامە بڕی 50 دۆلار پیرۆزە خاتون گیان بزانین کێمان لەگەڵایە لاویم کاتەو باش. ئەم کاتەو باش خاتون گیان. زۆر سپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت. زۆر سپاس شارەزای ئەم بڕگەیەی؟ گیان بەڵێ. زۆر باشە دەست پێ بکەین؟ گیان با دەست پێ بکەین. زۆر باشە ئێستا تێکزێت یەک تێکستێک یەتە سەر شاشە تۆ پێویستەکا لەسەر ئەو تێکستە پێمان بڵێی کە هی کام گۆرانییە هی کام هونەرمەندەیە باشە هات تێکستەکە؟ باشە ئێستایەت تاوەکو تێکستەکەیت من بۆتە خوێنمەوە خۆزگە منیش وەک پەپولە گشت تەمەنم وەرزێک بوایە دوور لە خەم و تاڵی ژیان تەنها گوڵم بناسیایە. گیان کەریم کابان نا. بەڵێ؟ کەریم کابان. هونەرمەندی گەورە باشە گۆرانەکەت لەبەرە؟ گیان هی کەریم کابان نا گۆرانیەکەم لەبەر نیە. بەڵام دڵنیام کە لەبەرتە بەس ناتەوێ بیڵێی. گیان نەوەڵا نامەوێ بیڵێم وەڵا. زۆر باشە هونەرمەندی گەورە مامۆستای خوالێخۆشبوو مامۆستا کەریم کابان دروود بۆ ڕۆحی پاکی با گوێمان لێ بێت. خۆزگە منیش وەک پەپوولە گشت تەمەنم وەرزێ وایە دوور لە خەم و تاری ژیان تەنها گوڵم بناسیایە ڕێگام سەودا تەنیاییە و کەسێ نایە بۆ سەردانم ئیتر چی بکەم. بەڵێ گوێمان لێبوو دروود بۆ ڕۆحی پاکی هونەرمەندی گەورە کەریم کابان تۆش پیرۆزە بوویتە براوەی خەڵاتی بەرنامە کە بڕی 50 دۆلارە پیرۆزە بزانین لەم بڕگەیە کێ بێتە براوەی خەڵاتی بەرنامە لەگەڵمانا بن ڕێزانمان لەگەڵام کاتەو باش. ئەم کاتە باش. زۆر سپاس مانگی ڕەمەزانە پیرۆز بێت. لە تۆش پیرۆز بێت گیانەکەم سپاس. زۆر سپاس شارەزای ئەم بڕگەیت؟ بەڵێ. زۆر باشە دەست پێ بکەین؟ فەرموو. زۆر باشە بەختێکی باش بۆ تۆ. تێکستێک یەتە سەر شاشە ئێستا تۆ ئەیبینیت ئەم تێکستە ئەبێ پێمان بڵێی کە هی کام هونەرمەندەیە هی کام گۆرانیە کە گوێت لێ بووبێت گوێم بۆ ڕادێرە بەس تەنها ئەمشەو لە دوو دیدەی من میوان نابێ خەو بەس تەنها ئەمشەو تۆ میوانم بە هەڵگری نازی هەست و سۆزم بە. هی هونەرمەند بەهجەت یەحیایە. دەست خۆش زۆر تەواوە هونەرمەندی ئازیز هونەرمەندی بەتوانا بەهجەت یەحیا با ئێستا هاوکارانم گۆرانیەکەمان بەنێ. گوم بۆ ڕادێرە بەس تەنها ئەمشەو لە دوو دیدەی من میوان نابێ خەو بەس تەنها ئەمشەو تۆ میوانم بە هەڵگری نازی هەست و سۆزم بە ڕایژێنە تاوێ بێشکەی دڵی من دامرێنەوە کوڵی گریەی من دامرێنەوە کوڵی گریەی من. گوێمان لێ بوو هیوای تەمەن درێژی و لەش ساغی بۆ هونەرمەندی ئازیز بەهجەت یەحیا خوازین ئێمە ئەمشەو کۆتایی پێ هات لەگەڵ ئێوەیە بەڵام بیرتان نەچێ سبەی شەو کاتژمێر یانزە ئەگەڕێینەوە لاتان ئەبینەوە میوانی ماڵەکانتان بە سپۆنسەری بەلەنجە بوتیک هەروەها بەرگ دروی یاقوت لەگەڵتانا بەردەوام ئەبین بیرتان نەچێ چاوتان لەسەرمان بێ شەوانە لە مانگی ڕەمەزانی پیرۆزە ئێستا بە پرۆمۆیەک کۆتایی بە بەرنامەکەمان ئەهێنین، وەک بینیتان ئێستەش جارێکی تر دووبارە ئەبێتەوە ئۆتۆمبێلێکی سفر کیلۆمەتری 2023 کە جۆری شێری ئاریزۆی شەشە، بەو هیوای کورتەنامەکانتان بنێرن تاوەکو تیروپشکی بۆ بکەین لە کۆتا شەوی بەرنامەیا و بەخت یاوەرت بێ بەو هیوای بۆ هەر کەسێک ببێت سەلامەت و تەندروست باش بێ بێی ئازیزانم پرۆمۆکەیەت و ئێمەش پێتان ئەڵێین کاتێکی شاد و ماڵئاوا. بەرنامەی دیاری کورسات ئۆتۆمبیلێکی 2023 سفر کیلۆمەتر ئەکاتە دیاری بۆ بینەرەکانی. ئەگەر ئەتەوێت ببیتە خاوەنی ئۆتۆمبیلێکی شێری ئاریزۆی شەشی 2023 ئەوا تەنها یەک کورتەنامە بنێرە و چانسی خۆت تاقی بکەرەوە. ناردنی یەک کورتەنامە کە نرخەکەی تەنها هەزار دینارە، چانسی ئەوەت پێیات کە ببیتە براوەی ئۆتۆمبیلێکی سفر کیلۆمەتر. ئەگەر تۆ ئێستا کورتەنامەت ناردووە و ئەتەوێت ببیتە خاوەنی ئۆتۆمبیلێکی سفر کیلۆمەتر، چاوەڕوان بن لە سێهەم شەوی جەژندا تیروپشکی بۆ ئەکرێت.